ئێوارە باش لە کوردستان پرێسەوە گەشتی وڵاتەکانتان پێشکەش دەکەم. سەرەتاش سەردێڕ. بەرهەمی کشتوکاڵی کوردستان دەگاتە وڵاتانی جیهان. داواکاری گشتی ئێران پۆلیسی ئاسایشی ڕەوشتی هەڵوەشاندەوە. بەهۆی تەمەوە گەشتەکانی فڕۆکەخانی هەولێر ڕاگیرە. چوار موشەک ئاراستەی سەربازگەی زێڵکان کران. پەرلەمانی عێراق متمانە دەدات بە کاندیدانی هەردوو پۆستی وەزارەتەکانی ئاوەدانکردنەوە و ژینگەی عێراق. بەرهەمی کشتوکاڵی کوردستان دەگاتە وڵاتانی جیهان. مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بازاری تایبەت بە هەناردەی هەنار لە هەولێر بەسەر دەکاتەوە. ڕایدەگەیەنێت هەناردەکردنی هەناری هەڵەبجە و زاخۆ بۆ جەرەوەی وڵات دەرگایەکی نوێیە بەڕووی جوتیارانی هەرێمی کوردستان دەکرێتەوە و یەکەم جارە هەنار هەناردەی دەرەوە بکرێت. هەروەها ئاماژە بەوەش دەدات دەرگایەکی نوێ بۆ جوتیارانی هەرێمی کوردستان دەکرێتەوە و ڕێگە خۆشکەرە بۆ هەناردەی بەرهەمە کشتوکاڵیەکانی دیکەی هەرێم بۆ دەرەوە. داواکاری گشتی ئێران پۆلیسی ئاسایشی ڕەوشتی هەڵوەشاندەوە. پۆلیسی ئەخلاق کە ساڵانێکە لە ئێران دامەزراوە و کاری چاودێریکردنی خوو ڕەوشتی تاکەکانی کۆمەڵگەی ئێرانە هەڵوەشایەوە و دەستگای دادوەری ئێرانیش دەڵێت سەرەڕای هەڵوەشاندنەوەی پۆلیسی ئەخلاق بەڵام لە چاودێریکردنی ڕەفتار و خوو ڕەوشتی هاوڵاتیان بەردەوام دەبن. پێشتر پۆلیسی ئەخلاق لەسەر شەقام و شوێنە گشتیەکانی ئێران دەربارەی شێوازی پۆشینی جلوبەرگ و پۆشاک لێکۆڵینەوەی لە هەزاران کچوو ژنی ئەو وڵاتە کردووە و ژینا ئەمینیش هەر لەلایەن ئەوانەوە کوژراوە. بەهۆی تەمەوە گەشتەکانی فڕۆکەخانی هەولێر ڕاگیرا. لەبەرە بەیانی ئەمڕۆەوە تەموو مژێکی چۆڕ چەند ناوچەیەکی هەرێمی کوردستان و عێراقی گرتووەتەوە. بەهۆیەوە فڕۆکەخانی نێودەوڵەتی هەولێر و بەغدا گەشتەکانیان ڕاگرت بەرەوبەری ڕاگەیاندنی دەسەڵاتی فڕۆکەوانی عێراق ڕایگەیاند بەهۆی تەموو مژێکی چڕ لە ئاسمانی بەغدا و کەمبوونەوەی مەودای بینین لە بەشێکی شارەکانی عێراق گەشتە ئاسمانیەکانی فڕۆکەخانی نێودەوڵەتی بەغدا ڕاگیران. چوار موشەک ئاراستەی سەربازگەی زێڵکان کران. چوار موشەک ئاراستەی بنکەی سەربازگەی تورکیا لە زێڵکان کرا. محەممەد ئەمین بەڕێوەبەری ناحیەی زێڵکان ئاشکرای دەکات کە چوار موشەک لە ناوچەکانی ژێر دەسەڵاتی سوپای عێراق و حەشدی شەعبی ئاراستەی بنکەی سەربازگەی تورکیا لە زێڵکان کرا. لە ئەنجامی ئەو بردمانە هیچ زیانێکی یانی لێ نەکەوتەوە. هەروەها بەڕێوەبەری ناحیەی زێڵکان ئاماژە بەوەش دەدات موشەک بارانەکە مەترسی بۆ خەڵکی ناوچەکە دروست دەکات. پەرلەمانی عێراق متمانە دەدات بە کاندیدانی هەردوو پۆستی وەزارەتەکانی ئاوەدانکردنەوە و ژینگەی عێراق. لە کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەرانی عێراق پرۆسەی متمانەدان بە کاندیدانی هەردوو پۆستی وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن و شارەوانیەکان و وەزارەتی ژینگە لە حکومەتی عێراق بەڕێوە چوو. هەریەکە لە بەنگین عەبدوڵا ڕێکانی لە پشکی پارتی دیموکراتی کوردستان بۆ پۆستی وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن و شارەوانیەکان و نزار محەممەد سەعید ئامێدی لە پشکی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ پۆستی وەزارەتی ژینگە لە حکومەتی عێراق متمانەی ئەنجومەنی نوێنەرانیان بەدەست هێنا. گەشتی وڵاتەکانم پێشکەش کردن هەر شاد بن.